بەری چل ساڵ مە ئەو خەست و بخەیت گۆ سێویە ناکم. مەگۆ بێجی و بێوارم کەنی گۆت بێجیە ناکم. گوبووم سەیدا مەری بەردا بەهێرس گۆما نزانی ئەز مریشۆ و زەکات خوار و بشاش و سۆفیە ناکم. مەریش و جبە ئاوێتن دگوند ئاوا کرن جارێک. گۆ سەیدا ئەڤ چ دۆڵابن نزانی گوندیە ناکم. مەگۆت باشە و چووم باژێر هەمی زندان و لێدانە. گۆ سەیدا بەس بکە هاوار بجارێک گرتیە ناکم. مەریش و جبە ئاوێتن مەگۆ جارێک بنێرخانم. گۆ سەیدا ئەز مسلمانم بجارێک ئێزدیە ناکم. مەگۆ باشە و ئەز رابووم کەتم زانینگەها کوردی کەنی گۆ لێ توجاری ئەز مەلا و نییە ناکم. گۆ هاتم سوەیدایێ گرتم برم ناو درزیان جارێک. سەرێ خواوێ هەژاند و گۆت تو زانی درزیە ناکم. مەگۆت باشە و هاتم مال تەنێ دیسا قەلا بەندم. بروو بەرژۆر برن و گۆ وەزا و برچیە ناکم. مەگۆ باشە و چووم شامێ بەلەنگاز و پەریشانم. لمن وێ سەر هەژاند و گۆ بجارێک شامیە ناکم. مەگۆ جارێک تو گوه دێرە هەوار و گازیەن سەیدا. گۆ تاک و کورد نەبن یەک دل بقیر و گازیە ناکم. مەگۆ گوه دێرە گەر ناسان لە هاوی ڕقیر و هاڵانە. گۆ قوربان چەک نەبن جارێک بە ئاه و نالیە ناکم. مەگۆ باشە جەگەر خوین بوو قەنا جارێک وەرە سەر من. گۆ وەکتە سەد هەزار چوونە دەلال و نازیە ناکم.